باس لە ئەوەکەن هەندێک لە کەسەکان لە پەیوەندیەکدان، پەیوەندی خۆشەویستی بێ، پەیوەندی هاوسەرەتی بێ، لەم پەیوەندیان، بەڵام پەیوەندیەکە پەیوەندیەکی سەرکەوتوو نییە، شکستی خواردووە، بەڵام ئەبینیت کەسەکان تیا ئەمێنەوە. قساکەین لە ئەوەی کە هۆکار چیە ئەم کەسانە دەستبەرداری ئەو پەیوەندیە نابن، کۆتایی پێ ناهێنن و لە پەیوەندیەکە دەمێننەوە. جاری وا هەیە لەوانەیە لەبەر کۆمەڵ لایەنی کۆمەڵایەتی بێت یان لەبەر کۆمەڵێک لایەن و هۆکاری دیکە. ئێمە ئەمانەوێت بە تەواوەتی لەسەر ئەم هۆکارانە قسە بکەین و لەسەر ئەو زیانانەی کە کەسێک ئەگەر لە پەیوەندیەکی لەم جۆرە مایەوە لەوانەیە بەرۆکی بگرێت و تووشی بێت، لەسەر ئەم کاریگەریانەش قسە ئەکەین. هەر بە میواندارەتی بەڕێز خاتوو لەیلا عەبدوڵڵامان کردووە کە بەڕێزیان توێژەری کۆمەڵایەتین. خاتوو لەیلا سڵاوت لێ بێت. زۆر بەخێر بێی خاتوو لەیلا. سپاس، بەیانی باش. بەیانی بەڕێزیشت باش. خاتوو لەیلا قساکەین لەسەر پەیوەندیە شکست خواردووەکان کە پەیوەندی خۆشەویستن یان پەیوەندیەکی هاوسەرێتین، ئەم پەیوەندیانە لەوانەیە زیاتر بەتایبەت لە کۆمەڵگای خۆمانە لەبەر چی کۆتایی پێ نەهێنرێت کەسێک تیا بمێنێتەوە؟ بەڵێ تەبعەن ئەگەر ئێمە پێناسەی خۆشەویستی بکەین، خۆشەویستی زۆر یەعنی شوێنێکی گەورەی هەیە لە دڵی ئینسانا بەتایبەتی لە مەرحەلەیەکی گەنجییا بەتایبەتی ئێمە دوو شتمان هەیە حەزمان هەیە و خۆشەویستیمان هەیە حەز کۆتایی پێیەت تۆ حەزت لە شتێکە ئەیکڕیت و دوایی تاقەتت لێ چێ فڕێی ئەیەیت حەزت لە سەیارەیەکی جوانە مۆدێلەکەی بەدڵ نیە ئەیگۆڕیت بەڵام خۆشەویستی لە ناخی ئینسانا زۆر ئەمێنێتەوە. بە تایبەتی ئەمە ئەمە شتێک نیە بۆ پیاوان بەس لە ژنانا زۆر یەعنی فەترەی زەمەنی خۆشەویستی لە لای ژنان زۆر درێژ خایەنە بە زەحمەت ئەتوانێ کۆتایی پێ بێنێ جا ئەم خۆشەویستیە کە لە مەرحەلەی لە بیدایەتا دەست پێ ئەکات شێوازێکی ترە خۆشەویستی لە بیدایەتا شێوازێکی ترە نزیک بوونەوەکە کەمترە بۆ تای بە تایبەتی ئەگەر باسی فەترەی زەواج بکەین کە لە مەرحەلەی پێش ئەوەی کە زەواجەکە دوو کەس یەکتریان خۆشەوێ شتەکان زۆر تایبەتمەندی هەیە شتەکان زۆر یەعنی جوانە بەڵام کە ئەچێتە مەرحەلەی زەواجەوە ئەو خۆشەویستیە بەو شێوازە نامێنێ بە تایبەتی زۆر جاری وا هەیە لای تەڕەفێکیان کەم ئەبێتەوە لای تەڕەفەکەی کەیان وەکو خۆی ئەمێنێتەوە زۆر جاری وا هەیە ژنانمان هەیە مەسەلەن بۆ نموونە بە تایبەتی ئەو کێشانەی کە یەتە لای ئێمە کە مەسەلەن فەترەیەکی زەمەن لە 6 ساڵ بەیەکەوە بووین یەکتریمان خۆشویستوە و ئێستا گرنگیم پێ نایەت و ئێستا گوێم نایەتێ و ئێستا گوێ لە شتەکانم ناگرێ وەکو جاران نامباتە ئەملا و خۆشەویستی بۆم نییە ئەم وا تەعبیری ئەکا کە شتێکی کەی هەبێ لە دەرەوە یەعنی مەسەلەن بۆ نموونە کەسێکی کە هەبێ کەسێک کەی خۆش بوێ بەس مەرج نییە ئەمە بێ ئەو خۆشەویستیە وردە وردە هەندێ کەس لە لای وردە وردە کاڵ ئەبێتەوە گرنگی بە لایەنی تر ئەیا شتی کە ئەیا زۆر جاری وایە خۆشەویستیەکە ئەبێتە ڕق و تۆڵە و لێدان و یەعنی ژیانێکی زۆر زۆر ناخۆش بەڵام سەیرەکەی دەستبەرداری نابێ لەبەرئەوەی وا لە ناخیا هین بووە ئەڵێ ئەگەر ئەم کەسەم لێ دوور کەوێتەوە لەوانەیە ژیانم کۆتایی پێ بێ زۆر کەسی وا هەبوو وتوتی ناتوانم بە هیچ شێوازێ. هەندێک جار خۆشەویستی بەڕاستی ئەو کەسە وا ئەکات تۆ ئەزانی خۆشتی ناوێ بەڵام هێشتا تۆ هەر بەردەوامی. تۆ هەر بەردەوامی ئەمە بە تایبەتی لە ژنانا زۆرە ژنان زۆر زۆر بە زەحمەت دەستبەرداری خۆشەویستەکانیان ئەبن یەعنی بە تایبەتی ئەوانەی کە ئزدیواجەکەن زەواجەکەن لە ماڵ و خێزانەکانی خۆیانا کە تۆ جاری وا هەیە ئەڵێ ڕێ ناکەون مەرج نییە خۆشەویستی تەنها خۆشەویستی بێ ئەبێ لەسەر هەموو شتێ تۆ ڕێ بکەویت جاری وایە مەسەلەن تۆ لەناو ماڵەکەت لەسەر خواردنەکانیش ڕێ ناکەون ئەو حەزی لە خواردنێکە ئەو حەزی لە خواردنێکە ئەساسی ماڵەکە تەسمیم و دیکۆرات موشکیلەیان لەسەری هەیە کڕینی ئەساسی ماڵەکان موشکیلەیان هەیە بۆ سەیارەکە موشکیلەیان هەیە ئەمانە هەمووی ئەبێتە موشکیلە وای لێ ئەکات لایەنێکیان تەڕەفێکیان کە زیاتر ئەوایە خۆشەویستیەکە زۆر زۆر کاڵە بێتەوە وای لێ بە بەردەوام موشکیلەیان هەیە توشی لێیان نەبن توشی جنێوە بن بەڵام مقەیەد ئەبن بەو زەواجەی خۆیانەوە بەو هاوسەرگیریەوە زۆر جار وای لەبەر کۆمەڵگایە. زۆر جار لەبەر ماڵی باوکیانە ئەڵێ من خۆم ئیلحاحم کردووە من خۆشم ویستووە ئەوان ڕازی نەبوون ئێستا لەوانەیە بم بە گاڵتەچی خێزان و کەسوکارەکەم بەڵێ مەجالی گەڕانەوەی قورسە لەبەرئەوە تەسحەیە بە خۆی تەسحەیە بە مناڵی تا وای لێیە تا فەترەیەکی زەمەنی ئیتر پیرەبێ لەگەڵ ئەو مەوزوعە ئەزانێ ئیتر ئەمە ئەمەلی نییە سەیرەکەی لە تەمەنێکی زۆر زۆر گەورەیا سەیرەکەی چیا بێتەوە ئەو کاتە بیر لەوە ئەکاتەوە کەوا تەواو هەرچەنە بەو تەمەنەش خۆشەویستی جارێ ڕاستەقینە دوو جۆر خۆی خۆشەویستە نا بۆ کۆمەڵێ فەنتازی نا خۆشەویستی ڕاستەقینە لە ناو دڵا کۆتایی قورسە زەحمەتە من زۆر جار ئەڵێم ئەڵێم جانبێکی جوانی هەیە بۆ؟ لەبەرئەوەی ئەو کەسەی کە کەسێکی خۆش ئەوێ ئەگەر تەبیعەتیشیان ڕێ نەکەوێ دەستبەرداری جاری وایان نابێ من باسی لیان و کۆمەڵێ سیفەتی ناشرین ناکەم دەستبەرداری لەبەری خۆشی ئەوێت. بەڵام گەر خۆشی نەوێت زۆر بە ئاسانی وازی لێ ئێنێت جیا ئەبێتەوە هیچ موشکیلەیەکی نیە مناڵیشە با یان ئەم مناڵە با یان ئەو مناڵە بات. زۆر باشە کەواتە ئێمە ئەگەر سەرەتا لە دەستەواژەی خۆشەویستیەوە دەست پێ بکەین بزانین خۆشەویستی لە چیەوە سەری هەڵدا لەوە سەری هەڵدا کە ئێمە لەگەڵمان چاومان بە دنیا هەڵێنا دایکمان خۆشەوێت چونکە ئەومان ژیەنێت دوایەوە خۆشەویستی خوامان لا دروست دەبێت و بەپێی ئەوەی کە ئەو دروستکەرمان بووە دوای ئەوە دەست پێکەین بە قۆناغە جیاوازەکان کەواتە خۆشەویستیش یەک لایەنە نیە خۆشەویستی دوو لایەنەیە لە کۆمەڵگا و ژینگە و کەلتور و داب و نەریتی ئێمەیا خۆشەویستی بە شێوازێکی کە ڕەچاوەکرێت بە شێوازێکی کە مامەڵەی لەگەڵ ئەکرێ ئەوەی کە ئێستا ئێمە بەدیەکەین خۆشەویستی کورتخایەنە یانی کوڕ و کچێک لە تەمەنێکی هەرزەکارییا یەکسەر ئەچمە ناو بابەتەکەوە ئەچنە پرۆسەی هاوسەرگیریەوە بەڵام ساڵێک ناخایەنێ جیا ئەبنەوە و ئەو خۆشەویستیەی کە لە هەوڵا هەیانە کە دوو خێزان ناتوانن هیچ ڕێگر بن لە قسەکانیان هیچ ڕێگر بن لەوەی کە ڕێچکە ڕێگەچارەیەکیان بۆ دانێن هەتا بە یەک ئەگەن بەڵام دواتر ئەم خۆشەویستیە نامێنێ ئەمە پێی وترێ خۆشەویستی یاخود ئەمە نەخێر پێی ئەوە وترێ چی؟ خۆشەویستی نیە ئەزانی چی وەکو پێم وتم وتم خۆشەویستی لە ناخی ئینسانایە و مانەوەشی زۆر زۆر یەعنی دەرهێنانی زۆر قوڕسە ئێستا بە تایبەتی لەم مەرحەلەی ئێستا بڵێین تەمەنی موراهیق ئیتر تۆ لە دوانزە ساڵەوە خۆشەویستی دەست پێ ئەکا پێش دوانزەش دەست پێ ئەکا دەست پێ ئەکا هەتا ئێتە ئەو فەترەی ئیتر ئەچێتە زانکۆ و دوای زانکۆ و ئەمە هەر خۆش هەمووی خۆشەویستیە لەم مەرحەلانە بەڵام ئەم مەرحەلانە من دایمە بە خوێندکارەکانیش ئەڵێم لەم مەرحەلانەی ئەمانە ئەمە خۆشەویستی پێ ناوترێ ئەمە حەزێکە ئەمە مەسەلەن برادەرەکەی ئەڵێ خۆشەویستم هەیە ئەمیش حەزەکا خۆشەویستێکی هەبێ. کەواتە خۆشەویستی چاولێکەرییە یاخو ناخە؟ لەو مەرحەلەیە چاولێکەریە لەو مەرحەلەیە چاولێکەریە چونکە خۆشەویستی هەستێکی زۆر کاتیشە. ئا کاتیە تۆ سەیرەکەی مەسەلەن بۆ نمونە کچێ سەیرێکی ئەکا وەڵای تەوی سەیرێکی ئەکا تۆ ئەڵێ خۆشی ئەوێم یانی ئەمە خۆشەویستی نیە جاری واشە لە فەترەی تەمەنی گەورەشە هەر خۆشەویستی نیە لەوانەیە بۆ فەنتازی بێ لەوانەیە بۆ شتی مادە بێت یانی زۆر جاری وایە بۆ مادەیە هیچ هیچ ئینتیمایەکی بۆ شەخسە نییە ئەسڵەن ئەڵێ بە دڵیشم نییە ئەسڵەن ئەڵێ ئەم شکلەی کە ئەم شێوازە لای من مەرغوب نەبووە بەڵام سەیرەکەی زەواجی لەگەڵ ئەکات و فەشەل ئەینێ لەبەرئەوە خۆشەویستی کە ئێمە خۆشەویستی دایکمان ئەها جاری وایە کوڕ یان کچ ئەگەرێتەوە جاریکە بۆ لای دایکی بۆ؟ خۆشەویستی دایکی ڕاستەقینەیە لەبەرئ زۆری خۆشەوێ ناتوانێت دەستبەرداری بێ خۆشەویستی باوکی ڕاستەقینەیە خۆشەویستی بۆ ئەو میهنەی کە هەڵی ئەبژێرێ زۆر ڕاستەقینەیە ناتوانێت دەست بەڵام سەیرەکەی ئەوە خۆشەویستیەکی کاتیە بە بە جدی یەعنی ئەو خۆشەویستیە نیە کە لە ناخیا لە ناخیا بێت لەبەرئەوە زوو زۆر بە ئاسانی دەستبەرداری بێ وەکو باسم کرد ئەگەر خۆشەویستیەکە ڕاستەقینە نەبێ زۆر ئاسانە ژن و مێرد دێتە لای من ئەزانی زۆر بە ئاسانی ئەڵێ خولعێکمان بۆ بکە دەی با جیای بینەوە. بەڵام هەنێک جاریش ئەبینین لەیلا خان ئەوەنەش ئاسان نیە تەنانەت ئەگەر تۆ کەسی بەرامبەریشت خۆش نەوێ بە قسەکەی خۆت لەوانەیە هەنێک جار ڕێگەی گەڕانەوەت نەبێ هەنێک جار لە لایەنە مادیەکەوە دەستی کەسەکە داخرابێت ناچارە لە پرۆسەکە بمێنێتەوە چونکە هیچ ڕێگەیەکی نیە بۆ ئەوەی کە ژیانی خۆی پێ بژێنێت. ئەزانی چی خۆی لە لە. خۆشەویستی مادە بەشێکە لە خۆشەویستی بە تایبەتی لە زروفی ئێستەی ئێمەیە هەموو گەنجێک لە کچیش و لە کوڕیش مادە بۆ بە ئەساسیەتی حەیاتی ئینسان بەڵام باوەڕتان هەبێ مادە جوزئێکی کەمە لە لە ئەساسیات ڕاستە زەڕورە من حەزم لە شتێکە ئەیکڕم بەڵام جاری وا هەبووە چویتەتە ماڵێک لە شوێنێکی زۆر با بڵێی دوو دوورە دەست لە ژوورێکا سەیرەکەی ماڵێکی جوانی داناوە خۆشترین ژیانیان هەیە ئەم مناڵە جوانانەیان هەیە زۆر بە بەسیتیش گەورەیان ئەکەن بەڵام خۆشەویستی لە نێوانیانا هەیە بەڵام سەیرەکەی لە خانوویەکی زۆر زۆر خۆشە هاتۆتە لای تۆ پێت ئەڵێ ئەڵێ من ئەوەی کە خەڵک ئێستا لەوانەیە بەخیلیم پێ بەرێ بڵێ تۆ سەیری ئەو ژیانە high life ەی ئەوەی ژی دایمە لە پێشی سەیارە دانیشتوە بەڵام بە لەحزە مورتاح نیم زۆر جاری وەهایە خۆتان ئەزانن لە تۆڕە کۆمەڵایەتیەکانا بڵاوی ئەکەنەوە ژن و مێرد لە دەرەوە چۆن تەمسیل ئەکەن و یانی وەکو مومەسیلێ دەورە بینن بەڵام کەینەوە ماڵە واقعەکە وانیە بەڵام ئەوە زۆر زۆر خراپە تۆ تۆ تەمسیل کەی لەگەڵ حەیاتی خۆتا واقعی ژیانی خۆت چۆن بێ ئەبێ وابێ. لەوانەیە زۆر کەسیش بەداخەوە تەنانەت ئاوات بەمە بخوازن. ئاواتیان پێ ئەخوازن بەڵێ بەڵام لە واقعا وانیە یانی ژیانێکی زۆر ناخۆشیان هەیە لەبەرئەوە لەسەر هیچ شتێک رێک نین ئینجا جاری واش هەیە مادە باوەڕ بێ رەئسی کێشەکانە. باشە. چونکە دایمە ئینسان تموحی هەیە. لەیلا خان با ئێمە باسی کۆمەڵێ لەو دیاردانە کەین کە ڕۆژانە بەدی ئەکرێ یانی زۆر کات خێزانێک دایک و باوکێک ئەڵێ بەس لەبەروی کچەکەم نەمێنێتەوە بە پەلەی یا بەشوو ئیتر نازانێ بۆچی یا بەشوو ئەمە پرسیارەکە یانی من ئەم قسەیە لە خۆمەوە ناکەم لەبەرئەوەی زۆربەی پارێزەرە بەڕێزەکان زۆر جار ئەم گرفتە باسەکەن ئەڵێ کە قسەمان لەگەڵ کچەکە کردووە ئەڵێ من خەتای من نەبوو من جارێ ئامادە نەبووم بۆ هاوسەرگیری دایکم زەختی لێکردم باوکم زەختی لێکردم یاخود باوکەکە زەخت لە کوڕەکەی کا ئەڵێ لەبەرەوەی تووشی ڕەفیقی خراپ نەبێ با بەو قسانەی کە لەناو کۆمەڵگایە تێکەڵ نەبێ. با ببەسترێتەوە بچم ژنێکی بۆ بێنم، بەڵام کوڕەکە نازانێ هاوسەرگیری چییە. بەداخەوە ئێمە نەگەشتینەتەوە پرۆسەیەک کە ئاستێکی ڕۆشنبیری باشمان هەبێ لەسەر ئەو بابەتە. ئەو گرفتانە و ئەو کەیسانەی کە ئێستا لە داگادگان هەیە تا چەند وای کردووە کە کۆمەڵگای ئێمە بەشێکی هەرە گرنگی هۆکارەکە بین کە وا لەو کوڕ و کچە گەنجانە بکەین. بەڵێ. بە هەموومان، بە هەموو خێزانەکانمان. دەست خۆش، پرسیارێکی زۆر زۆر جوانە چونکە بە هەموومان و بە خۆشمەوە. بە خۆشمەوە لەوانەیە کچەکەم دانیشێنم بڵێم باشە تۆ بۆ زەواج ناکەی؟ ئێوە خەڵکە پێت ئەڵێ بۆ ڕەفزی ئەکەیتەوە؟ یەعنی لەوانەیە ئیستعدادی تیا نەبێت، لەوانەیە ئەوەی کە ئەو ئەیەوێت، ئەوەی کە من بە دڵمە، ئەو بە دڵی نەبێت. بەڵام ئێمەی دایکان و باوکان دایمە پەلەمانە، فعلەن یەکێ لەو نوقتانەی کە تایبەتی بۆ کوڕان ئەڵێ با بیگرم، با بیبەستمەوە بە کچێکەوە، بە دوو مناڵەوە بۆ ئەوی کە تر ژیانی خۆ سەیرە کا بە عەکسەوە لە جیاتی ئا بە ئاقڵی کەم، بە پێچەوانەوە لە جیاتی ئەوەی یەکێ ئاقڵ کا ئەبێ ئەم جارە سەرگەردان سیانی کە سەرگەردان کا بۆوە. ئەمە یەکێ لە نوقتەکانە زۆر زۆر موهیمە ئێمەی دایکان و باوکان تا ئێستا نەگەیشتوینەتە ئەو مەرحەلەی قەیچێکا کچ بە تەمەنی خۆی چۆنی ویست بە هادیئی کێی ویست با ئەو هەڵبژێرێ. من خۆ یەکێکم لەو کەسانەی کە لەو شتانە قسە زۆر لەسەری ئەکەم. یانی ئەڵێم بۆچی، بۆ ئەمە ڕەفز دەکەیت و بۆ ئەوە ڕەفز دەکەیت بۆ ئەوە. ئەمە ئەمە قسەیە زۆربەی دایکان و باوکانیش وان. بە تایبەتی باوکان بۆ کوڕان هەوڵێن کە ئەڵێ با تووشی لادان نەبێ با سەفەر نەکا بۆ ئەوروپا. با سەفەر نەکات لەبەرئەوەی کە سەفەر نەکات ئەچێ کچێکی بۆ ئەهێنێت بەسەر شەرت ئەو کچە بە دڵی ئەو نییە. ئەم دیاردانە وای لێ کردووە کە ئەو خێزانەی کە دروست ئەبێت بۆ ماوەیەکی زۆر زۆر کەم تەمەنیان زۆر زۆر کورتە تەمەنیان کورتە سەیرەکەی جیا بنەوە. ئەوەی کە نەیتوانیوە بە single ی بە سەڵتی بیکا لە کاتی ئەوەی کە هاوسەرگیری کردووە ئینجا ئەنجامی ئەی تەبعەن ئینجا دوای ئەوە کۆمەڵگەش سەبەبێکی زۆر زۆر گەورەیە لە هەموو تەمەنەکانا ئێمە پرسیارمان هەیە بۆ زەواجت نەکرد؟ ئەی بۆ تەڵاق درای؟ کەم بابەتە بۆ کچان زۆر خراپتریشە زۆر خراپە چونکە کچان دایمەن ها یەکسەر یەعنی مەسەلەن تەئسیریان تێیەکا ئەمانە هەمووی تەئسیری سلبی لەسەر ئینسان هەیە لایەنی دەروونی خراپەکە تۆ کچێک بە بەردەوامی هەر یەت و ئەوە تۆ شووت نەکردووە نەخێر شووم نەکردووە بۆ شووت نەکردووە یەعنی وا تەسەورەکا کە کەس نەبێ شووی پێ بکا نەخێر وا نییە تۆ ئەو کەسە لەوانەیە عەقڵانەتر بیرکاتەوە لەوانەیە ئەو فکری گەورەتر بێت لەوانەیە ئەو بیەوێ کە ژیانێک تا ئێستا بەم شێوازە لەوانەیە لە ماڵی باوکیا ژیانی زۆر خۆش بێ لەوانەیە هیچ موشکیلەیەکی نەبێ دایک و باوکێکی خۆشەویستی هەبێت. هەنێک جار ئاگای لە برا و خوشکەکانی ئەبێ خۆی ئەکاتە زۆر جار بەڵام یەک موشکیلەی کەشمان هەیە ئەمە لەلایە ئێمە موشکیلەی ئێمە ئەوەیە ئەساسیەت کە گەورە ئەبین کە کچەکانمان گەورە ئەبێ ناتوانێ لە شوقەیەکا بۆ خۆی دانیشێ بە تەنها قەیچێکە خۆی یەعنی تۆ مەسەلەن ئەگەر کوڕێ بتوانێ شوقەیە بگرێت و بە تەنها ئەمە دایک و باوکەکەی نەما پێی ئەڵێن بۆ شوو ناکەی ئەی خۆ تۆ سبەینێ ئەبێ بچیتە لای برای گەورەکەت ئەبێ بچیتە لای خوشکە گەورەکەت ئێ باشە ئەم تەمەنی تەقریبی 30 ساڵە 32 ساڵە ئێ 32 ساڵ یەعنی تەمەنێکە تەواو یەعنی کامل ئەتوانێ هەموو شتێ خۆی تەدبیری خۆی بکا. ئێمە باوەڕێکی خراپیشمان هەیە بۆ نمونە باسی کچانت کرد جەنابت ئەوەی کە ئەگەر تەمەن بەرەو سەرو چوو زۆر جار بەداخەوە ئەمە ئەوترێت مێردێکی خراپ لە نەبوونی باشترە. بەڵێ زۆر جاری وایە ئەڵێ قەڵایەکە بەدواتەوە. نەخێر ئاخر قەڵای چیە تۆ مشتێ بە بەردەوامی ئەمە موشکیلەی هەیە بە بەردەوامی ئەمە شەڕە هەر شەو لە ناو جێگەکەی ئیتر ئەمە موشکیلەی گەورەیان هەیە جنێوی ناشرین یەعنی ئەو توندوتیژیانەی کە باسی ئەکەین و بەردەوام ڕێکخراوەکان قسەی لەسەر ئەکەین یەکێک لەوانەیە کە ئەو جنێوە ناشرینانەی کە ئەیەن گەورەترین توندوتیژیە کە ئەکرێ کە دیاریش نیە بە ئینسانەوە دیار نیە چونکە وەکو زۆر کات ئێمە باسی ئەوە ئەکەین کە ئەڵێن وڵاتە پێشکەوتووەکان. بەڵێ. لە پێشکەوتنەکانا زۆر دیاردەی کۆمەڵایەتی هەیە لای ئەوان شتەکان ئاسان و ڕوونە یانی لە وڵاتانی ئەوروپا تاک ژیانی هەیە یانی کچ و کوڕیش تاک ژیانی هەیە دوو کەسیش ئەگەر ژیانێک هەڵبژێرن بەیەکەوە لە کوێ کۆتایی پیاو کۆتایی پیاو بەڵام لای خۆمان ئەم بابەتە وا نیە کوڕ و کچەکە بەیەکەوە ناگونجێن زەواجیان کردووە بەڵام دایکەکە ئەڵێ لە کوڕەکە جیابیتەوە کارەسات ڕۆیە ئیتر کچەکە بێ بەم عەزابەوە بەم داخەوە لەگەڵ ئەم کەسەیا هەڵبکا کە لەوانەیە هیچ خۆشەویستیەکیش لە بەینا نەبێ و زۆر جاریش کارەساتی لێکەوێتەوە ئەوەی کە بینیومانە پەنا ئەباتە بەردەم کۆمەڵێک کار ڕووداوی زۆر نەخوازراو کەواتە ئێمە تا چەند گرنگە ئەگەر زانیمان نەگونجاندن هەیە کۆتایی بێت، ئەگەر زانیمان گونجاندنیش هەیە با زیاتر پەرەی پێ بەین، بەڵام ئەگەر زانیمان نەگونجاندن هەیە با زیاتر ئێمە هەوڵ نەیەین شتەکە تۆختر کەینەوە. ئەم دیاردانە زۆر بەدی ئەکرێ و کارەساتیشی لێ کەوتۆتەوە. نوختەیەکی ئەساسیە بە جدی لە ناو خێزانا دایمەن ڕێگری بە تایبەتی دایکان، دایکان زۆر موسرن لەسەر ئەوەی کە کچەکەیان جیا بێتەوە عەیبارە، عەیبەیە. عەیبەیە بۆ کە کچەکەیان جیا بێتەوە سەیرەکەی بەدەردی ئەوەڵێت ئێمە سەیرەکەی کێشەی زۆر گەورە ڕوویاوە کچەکە کە تۆتە تۆراوە لە ماڵی باوکی دوایی باوکەکە مێردەکە چۆتە سەری کوشتنی کردووە دووسێ قەتڵی تیا بووە ئێمە کەیسی وامان زۆر زۆرە بێ حەد کەیسی وامان زۆرە. یەعنی یەت ئەڵێت من ئەمەوێ جیابمەوە بەڵام کەس نیە بمگرێتە خۆی دایکم ئەڵێ نابێ بێیتەوە باوکم ڕێگرە لەم تەنانەت ئامۆزا و خاڵۆزاش بەشداری ئەکا لەو لەو پرۆسەیە کە نە ئاگای لە ژیانی ئەو نیە کێ معایشە ئەکا ئێستا لەم ژوورە ئێمە چەند کەسین ئەوەنە ئاگامان ئەگەر تەلەفزیۆن نەبێ ئەوەنە ئاگامان لە قسەکانە چوە دەرەوەی ئێرە ئیتر پێویست ناکا مەسەن ئەمانە دەرچێ چۆن شتێکی موغڵەقە عایلەش وایە بەڵام سەیرەکەی هەمووی تەداخول ئەکات و ئەڵێ نابێت و قبوڵی کە و عەیبە و مناڵێ هەیە و ئەمەیە سەیرەکەی ئەتۆرێ ئەچێ پەنا بۆ شوێنێکی کە ئەبا جا لێرەیا یەک شتی کە زۆر موشکیلەیە کە تۆ ئەمەنە زەختی لێ ئەکەی لێرا چی دروست ئەبێ کێشەی گەورەتر دروست ئەبێ جاری وایە خیانەت دروست ئەبێ لە هەردوو تەڕەفیش خیانەت ئەوەش گرفتێکی گەورەیە. ئەوە گرفتێکی زۆر گەورەیە سەیرەکەی هەر زەختی لێ ئەکەن زەختی لێ ئەکەن و ئەمیش هەر بەم شێوازە بە درێژی ئەمێنێتەوە و پەیوەندی عیلاقەی ژن و مێردایەتیان زۆر کەمە هەر نییە مردووە. بەداخەوە بە زۆر دەوروبەر هانی ئەیەن بۆ ئەوەی کە بەرەو ئەو خەیانەتە واش ئەزانی ئەمە ئەمە لە ژیانیان لە ژوورەوە زۆر خۆشە دوایی سەیرەکەی فەترەیەک ئەمە پیرە بێ لەگەڵیانا وای لێ کچەکە گەنجە یان کوڕەکە گەنجە سەیرەکەی خیانەت ئەکا لە دەرەوەی ئێرە لەبەرئەوەی کە پێشی بڵێن ئەڵێ جا خۆ من ژنم نییە یان لە خۆ من مێردم نییە ئیتر بۆچی ماڵیشەوە ڕێگرن لێی لەبەرئەوە لێرەشا کە پێڵێ خیانەتی کرد سەیرەکەی ئەسبابەکەی ئەگەر بگەڕێیتەوە بۆی background ەکەی سەیرەکەی ئەم شتانەیە کە ڕوویاوە لەبەرئەوە زۆر زۆر سەبەب هەیە بۆ ئەوەی کە ئینسان کە مەسەلەن تووشی ئەوە ئەبێت تووشی لادان ئەبێت تووشی ئەوە ئەبێت کە تووشی هەڵدێر ئەبێت تووشی خۆکوشتن ئەبێت. لیلا خان ئەوەی کە جەنابت باست کرد بەداخەوە خەیانەت کردن بەداخەوە پەنا بردن بۆ خۆکوشتن یان کەسی بەرامبەر کوشتن ئەمانە کۆمەڵێک لە ئاسەوارەکانە ئاسەواری دیکە بە حوکمی ئەو بەرکەوتنانە و ئەزموونەکانی جەنابت لە کەسێکە کە بەتایبەت لە پەیوەندیەکی لەم جۆرە ماوەتەوە خۆی کردووە بە قوربانی یا بووە بە قوربانی چی بووە؟ سەیری کە زۆر جاری وا هەبووە مەسەلەن بۆ نموونە لە ئێستەش ئەو دیاردەیەمان ماوە کە دوو کەس دوو خوشک شوویان کردووە بە دوو بە دوو برا لە عایلەیەکا یەکێکیان لە عایلەکە ژیانی زۆر نامورتاحە زۆر ناخۆشە جیابۆتەوە. ئەبێ ئەوی کەش باجەکەی با. ئێستا ئەمیکە ئێستا حالێن کەیسێکی وامان هەیە ئەڵێ ئەبێ تۆش جیابیتەوە ئەم ئەڵێ من موشکیلەم نیە کێشەم نیە ئەوان کێشەیان هەیە ئەوان ڕێ ناکەون بەڵام بە شەرتی ئەمە ژن بە ژنیش نیە ها با پێتان بڵێم بەڵام ئەڵێ تازە ئەبێ عیلاقە لەگەڵ ئەو عایلەی قەتع کرێ ئێ هەردوولاش مناڵیان هەیە ئەو دوانە ڕێ ناکەون ئەڵێ ڕێ ناکەوین ژیانمان ناخۆشە دو زۆر زۆر دوورین لە یەکەوە مناڵێکمان هەیە با نەبێ بە دوو سێ ئەمیکەیان ئەڵێ زۆر زۆر ژیانم بە عەکسەوە خۆشە ئێستە کەسوکاری زەختیان لێ کردوە ئەمیان بە شەق بردۆتەوە ئەمیش حاڵەتی نەفسی ئەمنە خراپە ئەڵێ ئەگەر وا بڕوا من خۆم ئەکوژم چونکە من مناڵی خۆم مەوێ مێردی خۆمم زۆر خۆشەوێ هیچ موشکیلەیەکم نیە ئەمە یەکێکیشە لە دیاردەکانی کە کە تا ئێستا ماوە ئەمە ژن بە ژنیش نیە هەر جاری وایە باوەڕە هەبێ لە عایلەکەیا بە ئامۆزا و خاڵۆزاشن کە موشکیلەیان هەبوە لەولاوە زۆر جار لەسەر زەوی موشکیلەیان هەیە ئەوە ئەو کچەکە ئەباتەوە. تۆ لەسەر زەوی موشکیلە وەیە کچی چیە بێیتەوە لەبەرئەوەی یەعنی زۆر ئەسباب هەیە بۆ ئەم مەسەلانە تا ئێستا باوەڕتان هەبێ زۆر دیاردە هەیە ئێمە ئەڵێین نەماوە بەڵام ماوە ماوە زۆری ئەوەی کە ئێمە پێی ئەزانین ئەی وەرە ئەوەی کە ئێمە پێی نازانین باشە ئەوەی کە ئێمە کێشەکان خاتوو لەیلا یەکێ لەو دیاردانەی کە ئێستاش زۆر کات هەستی پێکەی لەناو خێزانەکانا یانی بەدی ئەکرێ ئەڵێ وەڵا لە مناڵیەوە ئێمەم دوانەمان بۆ یەکتر داناوە ئەشبێ بە زۆر یەکتریشتان خۆش بوێت لە خۆشەویستی خۆ بە دروست خۆشەویستی نە دروست ناکرێت خۆشەویستی لە ناخایە دروست ئەبێت ئەم دیاردەیە تا چەند وای کردووە کەسەکان بە ڕێگەیەکی خراپا بەرێ؟ ئەم دیاردەیە زۆر کەم بۆتەوە. باشە. زۆر زۆر کەم بۆتەوە. شیربایی زۆر کەم بۆتەوە. شیربایی لەناو عارەبا زۆرە. کوردەکانی خۆمان. پیاوە کوردەکان بە تایبەتی بە تەمەنەکان یەنن ملوێنێ دوو ملێن بە دوو ملێن بە ملوێنێ کچێکی عەرەب ئەکڕن ملوێنێک ئەیەنێ بە باوک و دایکەکەی کچێکی گەنجی مناڵ ئەهێنێتە لای خۆی ئەمە لەمە کێشەمان زۆر زۆرە ئەیهێنێت ئەمە شیرباییە ئەیاتێ دوایی سەیرەکەی ئەم کچە بەم پیاوەوە هەڵناکا ئەی کابرا تەمەنی هەیە سەیرەکەی ئەبێ بە موشکیلە لەسەر ئەو ملوێنە ئێستا حالێن کەیسمان هەیە لەسەر ئەو ملوێنە بۆ بە موشکیلە ئەڵێ بێ ملوێنەکەم بۆ بگەڕێنێتەوە کابرا ژنی بووە فەترەیەکی زەمەنی زۆر ئەمە یەکێک لەوانە. بەڵام مەسەلەی ئەوەی کە گەورە بە بچوک هینی پێ بکا سەر بێچکە ئەوە نا الحمدللە لە کوردستانا تا ئێستا یانی ئەو ئەو دیاردەیە زۆر زۆر کەمە نەماوە نەماوە من تا ئێستا یانی فەترەی تەقریبەن دە ساڵیشە من ئەوم نەبیستووە نەمبیستووە لەبەرئەوە ئەوە شکور کەم بووەتەوە چونکە ئەوە زۆر زۆر موشکیلەیە زۆر باشە خەتەرە. ئێمە باسی هەموو گرفتەکانمان کرد با بێینە سەر ئەوەی ئێستا بە دڵخۆشیشەوە باسی بکەین بەڵێ. کە ئێستا خانمان شان بە شانی پیاوان هاوسەنگییەک هەیە لە ئیش و کار و لە بەڕێوبردن و و هەندێکیشیان بە خۆشحاڵیەوە یانی لە زۆر شوێنی بەرزا کارەکەن بۆ کۆمەڵگای ئێمە. ڕێکخراوەکانی ژنان ئەو. توێژەرە بەڕێزانە، ئەو کۆمەڵگای ئێمە کە ئێستا ئافرەتێک گرفتێکی بتوانێت سەردانی ئەو شوێنانە بکا. ئەمانە تا چەند ڕۆڵیان هەبووە لەوەی کە دیاردەکان کەمتر کەنەوە؟ تەبعەن ڕێکخراوەکان ڕۆڵیان زۆر زۆرە. باشە. بە حوکمی ئەوەی کە ئێستا تا ئەم کەرەنتینە تۆزێ ئێستا موشکیلەمان بۆ دروست بووە، پێش ئەوە سیمیناری زۆر زۆر ئەکرا، سیمینارەکان لەسەر مستەوای پیاو و ژنان ئەکرا. لە شوێنە گرنگەکان لە دائیرە فەرمیەکانا ئەمان کرد لە گەڕەکەکانا ئەکرا بۆ ئەوەی کە بتوانین بچینە ناو هەموو خەڵکەکەوە یەعنی لەبەر ئەوە دەوری زۆر زۆر هەبوو ڕێکخراو و ئەو کەیسانەشی کە یەن زۆر جاری وا هەیە ئەها بۆ نموونە ئەم کەیسەی کە ئەڵێین ئەڵێت ئەبێ ئەویش تەڵاق بدرێ تۆ کە ئەیەتە لات بە دیالۆگ چەند جار دانیشتن و جەلساتی دانیشتن و قسەکردن وای لێ تەئسیراتت ئەبێ خۆ تۆ قسەکردن زۆر زۆر موهیمە لەگەڵ خەڵکانێکا بە تایبەتی توێژەرانی کۆمەڵایەتی و دەروونی یەعنی هەتا بگا ئەگەر بە مەرجێک کەیسەکە بگاتە ڕێکخراوەکە بگاتە لای کەسانێکی پسپۆر توێژەرێکی کۆمەڵایەتی توێژەرێکی دەروونی تەئکید بە نەک 100% 80% چارەسەر ئەبێ 80% لەبەرئەوە ڕۆڵی ڕێکخراو زۆر زۆر گرنگە ڕاستە زۆر جاری وایە خەڵک ئەڵێ ئەمە چی ئەم هەموو ڕێکخراوە من ئەڵێم تا زۆر بێ موشکیلە نییە ئەگەر نەگاتە لای من ئەگاتە لای تۆ نەگاتە لای تۆ گاتە لای ئەو. ڕێکخراوەکان و چالاکییەکانی ئەوان بە هۆکارێک ئەزانن بۆ لێکترازانی شیرازەی نەخێر من کە خەڵکێک باوەڕم پێ بکە خەڵکانێک هاتۆتە لای من دوای ئەوەی کە هاتوو و کێشەی هەبوو و کەیسی هەبوو ئینجا زانیوێتی کە ڕێکخراو ڕۆڵی چەند گرنگە خۆی ئیعترافی کردووە وتوێتی من پێشتر تەسەورم نەکردووە کە ڕێکخراو ئاوا ئیش بکا لەبەرئەوە بە جدی تا خۆی ئەها کەیسێکی نەبێ تۆ قەزەیەکی نەبێ پێویستی تا تۆ سەیری کە دکتۆر دکتۆرێک گەر بینیت عمورەکەی بەلای هەر سەیریشی ناکەی بەڵام ئەگەر پێویستت پێی بێ سەیرەکەی بزانی کامە دکتۆری دانا ئا ئەمە دکتۆر فڵان ئەمە دکتۆر چونکە پێویستت پێیەتی ڕێکخراویش وایە کە پێویستی پێی بوو کە هات کە دانیشتنی لەگەڵ کردی دوو جار سێ جار ئینجا ئەزانێ تۆ چی ئەکەیت بە جدی یەعنی لەبەرئەوە ئەمە ئەمە زۆر زۆر گرنگە. و دوای ئەوەش ئێمە ئێستا بۆ فەرمانبەرەکانیش ئێستا حالیەن من وەکو لقی سلێمانی یەکێتی ژنان وۆرکشۆپ ئەکەمەوە بۆ دەوائیرەکان لە زۆر بوارا ئیشی لەسەر ئەکەم لەسەر ئەو بوارانەی مەسەلەن بۆ نمونە پێشتر بۆ بانقەکانم کرد بۆ بانقەکانم کرد لەسەر کۆمەڵێ بابەتی زۆر گرنگ کە پەیوەندی بە بانقەوە هەیە ئێستا مەسەلەن بۆ زەریبە و بۆ تاپۆ یەکەم بۆ زەریبە و بۆ تاپۆ یەکەم لەسەر کۆمەڵێ بابەتی زۆر زۆر گرنگ یەمە بە شوێنێکی کە کە پەیوەندی بە کۆمەڵایەتیەکان بێ کۆمەڵێ خەڵکی موختەسی باش هێنم کە بۆی بتوانێ ئەلێرەوە دایە چۆڕیتە خوارەوە تۆ تۆ یەک کەس ئێسا جەنابت لە شوێنێکا ئەچیتە وۆرکشۆپێکەوە ئەچی لە ماڵیشەوە باسی ئەکەی لە خوشک کچی پورەکانیشەوە باسی ئەکەن تۆ عەینەن شت من عەینەن شت لەبەرئەوە ئەمە ئەها بڵاوە بێتەوە تەشەنە ئەکا تەئسیراتی خۆی زۆر زۆرە ڕێکخراو ئیتر لە کەم کەم و لە زۆر زۆر خەڵکیش کە وا ئەڵێ باوەڕ هەبێ لە نەزانی خۆیەتی. بەڵام ئێستا تا حەدێ تەقریبەن ئەوانەی کە زیاتر بە لای دینە لە ئەیەن تۆزێ ڕێکخراوەکان بە خەڵکی خراپ دانێن و وا تەعریفەی ئەکەن و ئەمانە بەڵام وانیە زۆر پرۆژە هەیە کە ئێمە ئیشی لەسەر ئەکەین ئەوان بە خراپ دایەنێن. ئێمە گەر بشگەڕێینەوە بۆ ڕابردوو هەر لە ڕابردووی خۆمانەوە لە میللەتەکەی خۆمانەوە ڕۆڵی ژن چەند کاریگەری هەبووە کە ئێمە داگیر کرابووین لەلایەن ڕژێمێکەوە ژنانی شان بە شانیان لە شاخ لەگەڵ پێشمەرگە قارەمانەکانە سەرۆک مام جەلال چۆن نەیوت ئێوە نیوەی کۆمەڵگان و ئەمەش سەلمێنرا کە یەکێتی ژنان لە ناو شاری سلێمانیا بە تایبەتی با ناویشی بەرم کە چۆن ڕۆڵی هەبوو کە چەند توانیە خانمان بێنێتە پێشەوە لە هەموو دام و دەزگاکانەو و ئێستاش خانمەکانمان ئەبینین کە چ لە پۆلە و پۆستێکیان هەیە من حەزەکەم لەیلا خان تۆ بەڕێزتان وەکو ئەزموونی خۆتان وەکو توێژەرێکیش چ ڕێنماییەکت هەیە بۆ خێزانەکان بە تایبەتی دایکەکان و باوکانیش بۆ ئەوەی کە ئێمە بابەتەکان لای کوڕو کچەکانمان ئاسایی کەینەوە، بێینەوە سەر بابەتە سەرەکیەکەمان کە ژیان زۆر ئاسایی ترە وەک لەوەی کە ئێمە زۆر بە قورسی بیگرین و کێشە بهێنینە بەردەمی خۆمان. بەڵێ هیوادارم کە هەموو دایک و باوکێ ژیانی کچ و کوڕەکانیان لە لە بازنەیەکی زۆر تەسکا سەیر نەکەن چونکە زۆر لەوە گەورەتر و فراوانترە ئینسان زۆر زۆر ژیانی لەوە گەورەترە تموحی لەوە زۆر زۆر گەورەترە تەنها لە ئیزدیواجا لە زەواج کردنا کچ و کوڕێک نەبیننەوە تموح زۆر لەوە گەورەترە کەسانێکمان هەیە بڕۆ سەیری کە ئێستا بڕۆ سەیری کە چەنەها ئێستا ژنانمان ئەنوا ژنمان هەیە لە هەموو بوارەکانا ئیش ئەکات خۆتان ئەو کورسا دەبینم بنەوشە ئەبینم کە ئەچێ سەردانی هەموو قەزا و ناحیەوینەکان ئەکا کە ئەم هەموو کچانە هەموو خریجی کولیەشن ئەنوا ئیشی دەستی جوان ئەکەن کەواتە تەنها زەواج نییە تەنها ئەوە نیە زەخت کردن لە کچێک کە نەچێتە دەرەوە کە حەز و ئارەزووێکی هەیە بیکا، هیوادارم کە ئەو حەز و ئارەزوویانەی کە پشتیوانیان لێ بکەن ئەوە زۆر موهیمە، یان ئەگەر دوو کەس یەکتریان خۆش وێ ڕجایان لێ کەین ڕجایان لێ کەن با ئەو خۆشەویستیە نەبێتە ڕق و کینە و بەرامبەر کەس و کار و هەروەها واشی لێ نەکەن کە ئیتر کەسی بەرامبەری هەر ڕق لێ بێتەوە بتوان قەیچەکا زەواجیان پێ بکەن ئەگەر خۆیان مورتاحن بەو زەواجە با بیکەن ئەگەر مورتاحیش نەبوون سبەینێ ئەگەر نەگونجان زۆر نۆرماڵە چۆن زەواج پرۆسەیەکی شەرعی و قانونیە، ئەمیش پرۆسەیەکە، تەڵاقیش پرۆسەیەکی شەرعی و قانونیە. جیاش بێتەوە زۆر نۆرماڵە. یامە و یامە ساڵانی زوو ئێمە ژنانێکمان هەبووە جیا بۆتەوە، دایکانێکمان هەبووە مناڵیشی گەورە کردووە و زۆر سەربەرزیش بووە و عایلەشی بەڕێوە بردووە. لەبەرئەوە هەموو شتەکان ئەبێ نۆرماڵ بێ ئەو کاتە ئێمە ئەتوانین وەکو ئەوروپا لە شتە جوانەکانی ئەوان ئێمە بتوانین چاو لەوان بکەین بۆ شتەکان ئیشەڵا من پێم وایە لە لە شاری سلێمانیە تەقریبەن هەنگاوەکان نراوە بەڵام پێویستمان بە زیاترە و باشترە و ئیشەڵا دایکان و باوکانیش بتوانن باشتر مامەڵە لەگەڵ مناڵەکان دووبارە سوپاس بۆ تۆ. زۆر سوپاس بۆ دەستەکانت خۆش بێت.